کۆتای ساڵی 2021 کاتێک عێراقیەکان چاوەڕێی پێگەنانی حکومەتێکی بەهێز بوون تا ببێتە بەربەستێک لە بەردەم ئەو گەندەڵیانەی وڵاتی گەندە لێواری کەوتن ژمارەیەک کەسەتی باڵای سیاسی لە پشتەوە کاریان دەکرد بۆ ئەنجامدانی گەورەترین تاڵان لە پارەی گشتیدا تاڵانی سەدا لە عێراق چیرۆکی تاڵانی سەدا چۆنە بەر لە 5 ساڵ لە ساڵی 2017 نووسینگەی سەرۆکوەزیرانی عێراق نامەیەک ئاراستەی دەستەی باج و دیوانی چاودێری دارایی ئەکات کە دیوان هەستێت باورد بینی لە هەموو ئەو ڕاستپاردانەی کە وەرگیراون لە کۆمپانیا نەوتەکان و کۆمپانیاکانی بازرگانی وەبەرهێنان کە بڕەکەی لە سەدا 5 هەموو گرێبەستەکە لە حسابێکدا دادەنرێت لە بانکی ڕافیدین تا ئەو کاتەی کە ئەو کۆمپانیانە پاکتاوی باج و غەرامە تەواو دەکەن و ئەستۆپاکی خۆیان وەردەگرن ئەگەر لە ماوەی 5 ساڵدا ئەو کۆمپانیانە مامەڵەی وەرگرتنەوەیان نەکرد ئەوان نەختینەکانیان دەچێت بۆ خەزێنەی دەوڵەت و دەبێت بەداهات ژمارەیەک بەرپرس و کەسایەتی سیاسی حزبی و پلەداری حکومەت هەست دەکەن دەتوانن کلێنێک بدۆزنەوە تا دەست بەسەر ئەم پارێزا بگرن دوای تێپەڕبوونی 5 ساڵەکە ساڵێک بەر لە ئێستا لە مانگی 7 2021 5 کۆمپانیا نوێ دروست دەکرێت بۆ ئەم کارە لە هەمان ماوەدا سەرۆکی لیژنەی دارایی نامەیەک ئاراستەی سەرۆکوەزیران دەکات و داوای لێ دەکات لە پرۆسەی دانەوەی پارەی ڕاستپاردەی کۆمپانیاکان وردبینی سەرۆکی دیوان لاببرێت سەرۆکوەزیران پێشنیارەکەی قبوڵەکات و بەبێ وردبینی سەرۆکی دیوان دەست دەکرێت با گەڕانەوەی پارەی ڕاستپاردەی کۆمپانیاکان و ئەم 5 کۆمپانیایی کە بۆ ئەم کارە دروستکراون لە مانگی نوێی پارەوە دەست دەکەن با خەرجکردنی 247 چەکی بانکی با بڕی 2.5 ملیارد دۆلار و گومانیش دەکرێت پارەکە برابێتە دەرەوە چونکە بە دینار وەرگیراوە و گۆڕدراوەتەوە با دۆلار ئەو 5 کۆمپانیایی بۆ ئەم کارە دروستکراون هەندێکیان لەلایەن یەک ستافەوە بەڕێوە دەبرێن یان یەک خاوەنیان هەیە یان یەک پارێزەریان هەیە یەکێک لە کۆمپانیاکان خاوەنەکەی کەسێکە بە ناوی حسین کاوە عەبدولقادر بریفکانی لەدایکبووی ساڵی 2001 و کورتە بۆیە گومان دەکرێت ژمارەیەک بەرپرسی کوردیش لەم دۆسیەوە تێوە بگلێن شەوی ڕابردوو یەکێک لە خاوەن کۆمپانیاکان بە ناوی نور زوهێر جاسم کە لەلایەن هێزامنیەکانەوە داوا کرابوو کاتێک دەیەوێت لە ڕێی فرۆکەخانەی بەغداوە با فرۆکەیەکی تایبەت بەرەو تورکیا بڕوات دەستگیر دەکرێت گومانی تێدا نیە تەنها داری دەستی ژمارەیەک کەسایەتی دیکەیە بۆ ئەنجامدانی ئەم کارە لە ڕابردوی نزیکی عێراق و هەرێمی کوردستاندا کەم نین ئەو هەوڵانەی بۆ بردن و تاڵانکردنی پارەیەکی زۆر دراون لە 12 ئازاری 2019 لە کاتی گەندنی پارەی مووچە بۆ نەخۆشخانەی شار بەندێکی حەوکەسی لەبەردەم نەخۆشخانەکەدا پارەکە و ئۆتۆمبیلی گواستنەوەی پارەکەشیان پێکەوە ڕفاند بەڵام دوای تەنها 15 کاژمێر هێزامنیەکانی سلێمانی توانیان سەرجەم ئەندامانی بانددەکە و تەواوی پارەکە کابرەکەی ملیارێک و 200 ملیۆن دینار بوو بدۆزنەوە شەوی 5 سەی 2020 بانندێکی هەشکەسی لە ڕێی بەکارێنانی دەرچەی ئاوەڕۆ پاشان هەڵکەندنی تونێلێکی 500 مەتری لە ژێرزەویەوە خۆیان دەگەیەنە قاسەی دوکانێکی زەڕنگەری و بڕی 300 هزار دۆلار و 38 کیلۆ زێردەتزەن لە دوای ساڵی 2030ەوە لە هەرێم و عێراق بەهۆی نەبوونی چاودێری پێویست و بەشداربوونی هەموو لایەنەکان لە پرۆسەی گەندەڵی سەدان ملیار گەندەڵی لە سەر جەم کەرتەکان کراوە و سەرمای عێراق براوەتە دەر یاخود بەشێکی لە بانکەکانی جیان دەستی بەسەردا گیراوە لە سەرەتای ئەم ساڵدا کاتێک حکومەتی لوبنان ئیفلاسبوونی خۆی ڕاگەیاند نزیکەی ملیارێک دۆلاری حکومەتی هەرێم لە ژماری بانکی دەڵارێکی پاکستانیدا بووە لە کاتێکدا ئەگەر بەراوردی ئەو پارانە بکەین بەوەی لە تاڵانی سەدە دەزران کەمتر لە سەدا یەکی ئەو پارەیە دەردەچێت کە لە دوای ساڵی 2030ەوە تاڵان کراوە